بناوی خوای گەورە و میرەبان من لە سەر دوو سێ بابەت بە کورتی قسە کەم ڕاستی بەرنامەی کار دەبوو ڕێکەوتنامەی 50 ساڵەی تێدا بووە لەگەڵ تورکیا تێنیە لە بەرەوەی یاداشتمانە بۆ لە ماوەکانی پێشوو دواتر لەسەر نووسراوی چەند ڕۆژی پێشتان قسە کەم بەرە سەرۆکی پەرلەمان من بۆ خۆم نەگوێ بەو برادران ماڤاڵانم زۆر باسی ئەوەیان کرد لە پەیج و سایتی فەیک و بێخاوەن ئەوشتانە قسەکراوە هیچ منەتم پێی نییە هەرچی قسەیە کراوە ئەستەن نایبینم گرنگی پێنادەم و لە ماوەکانی پێشوو بە چی نەفەسێک کارم کردووە لەسەر ئەوەی کە لەر شوێنێک گەندەڵیەک فەزاحەتێک دزینێک هەبوو بێت لە هەر پرۆژەیەک لە ماوەکانی پێشوو سوورترە بم لەسەری و بە لێبوردنەوە نووسراوەکەی ئێوە من کاری پێناکەم و کاریگەریشی نابێ دواتر لەسەر ئەوەی ئێمە من لە جەلسەی پێشوو ئاماژەم بۆ کردبوو پێشنیارم کردبوو لەسەر ئەوەی کە جەلسەیەک ئامادە بکرێ بڕیاری پەرلەمانی و تەشریعی تێدا بدرێ لەگەڵ ئەوەی کە پەرلەمانی کوردستان دژی لێبڕینی موچە و موچەی فەرمانبەرانە بەڵام ئەگەر ئێستا بڕیاری تێدا نادرێم جەلسەیە بەڵێ ئێستەوە بیزانین بۆیە دڵنیاییمان پێ بدەن لەسەر ئەوەی کە ئەم جەلسەیە بۆی لێکلابێتەوە چی فراکسیۆنێک لە دژی لێبڕینی موچەیە چی فراکسیۆنێک لەگەڵ بڕینی موچەیە نازانم لە ئێستاوە تا دە سەعاتی تر چی ڕۆدا کاکمەم سەرۆکی پەرلەمان جەنابێت دکتۆرات لە قانونایە حەزەکەم قسەیەکەم بۆ جەنابێت دکتۆرات لە قانونایە پرسیارەکەم موەجەهە بۆ جەنابێت یانی ئایا پەیڕەوێکی ناوخۆمان هەیە بە دەنگی پەرلەمانتاران پەسەند کراوە بڕیارێکی کارگێڕی خۆ نەقڵکردنی فەرمانبەرێک نییە لە هۆبەیەک بۆ هۆبەیەکی کە تۆ بڕیارێکت دەرکردووە شکۆی پەرلەمانتارت شکاندووە ئەبا قسەکە تەواو کەم حسابت بۆ پێگەی پەرلەمانتار نەکردووە یعنی چی سەرۆکی پەرلەمان بڕیارێک ئەنووسێت ئەینێرە بۆ ئەنجومەنی وەزیران بەپێی مادەی 22 بڕگەی شەشەم و بەپێی یاسای هەڵبژاردن کە پەرلەمانتار سوێندی یاسای خوانوێنەری گەلە بۆی هەیە لێکۆڵینەوە بکات لە هەموو پرسێک ئەم بڕیاری تۆ پاڵپشتە بە مادەی 40 کە پەیوەندی بەلیژنەکانەوە هەیە تۆ قانونیت پێم سەیرە عیبیتیان نییە ئەگەر جەنابت لەم بڕیارە پاش گەزبیتەوە نا بخرێتە دەنگدان ئەگەر نایخەیتە دەنگدان دڵنیا بە سەرۆکی پەرلەمانی داهاتۆم بڕیاری تۆڵە بەشێنێتەوە تکاکەم یعنی ئەم بڕیارە پەرلەمان بیخە دەنگدان دڵنیا بە 90 دەنگ زیاتر هێنێت ئەم بڕیاری تۆ ناقانونیە ئێحترامی شکۆی ئەم پەرلەمانە بگرە و ئەو لیژنە لێکۆڵینەوەیەش کێ خراپی کردووە و ئەحترامی پۆستەکەی خۆی نەگرتۆکو پەرلەمانتار خەریکی گەندەڵی فەسادی بووە ئەمە با بۆ ڕای گشتی ئەلان کرێ و ئیجراعاتی لەگەڵا بکرێت ئەم بڕیارە بیا بۆشێتەوە ئیداریزان ئێمە کە لیژنەی ئامادەکردنی پەیڕەوی نوێ بووین مامۆستا ئەبوبەکریش ئەندامی ئەو لیژنەیە بوو جگە لە برای بەڕێزمان خوالێ خۆش بوو دکتۆر فرسەت کە سەرۆکی لیژنەکە بوو هەموو ئەندامەکانی تری لیژنەکە ماون بۆ شێوازی مامەڵەکردن و چاودێریکردنی کەرتی تایبەت لەلایەن پەرلەمانی کوردستانەوە ئێمە کەوتینە ناو جەدەلیەت و مناقەشەیەکی زۆر گەورە بۆ تەفسیرکردنی ئەو مادەیەی کە ئەڵێ ئەندامی پەرلەمان مافی چاودێریکردن و بەدواداچوونی هەیە مەبەستی حکوومەتە ئایا مەبەستی کەرتی تایبەتیشە لە بیرمە ئێمە زیاتر لە پەیڕەوێکی ناوخۆی پەرلەمانی وڵاتانمان هێنا ئەو کات یەک دەرچەمان دۆزیەوە بۆ مامەڵەکردنی ئەندامی پەرلەمان و پەرلەمان بە شێوەیەکی گشتی لەگەڵ کەرتی تایبەت بە شێوازی ڕاستەوخۆ ئەویش ئەوە بوو کە لە ڕێگەی لیژنەی پەرلەمانیەوە بێ واتە لە ڕێگەی لیژنە هەمیشەییەکانی پەرلەمانی کوردستانەوە بێ بەڕێستان زیاتر لە جارێک و تووتانە ئێمە ناچین بۆ لای وەزیر ئەبێ وەزیر بێ بۆ ئێرە واتان و توە و حەقی خۆتانە پێتان وایە دەنگتان داوە بە بەڕێز وەزیرە بەڕێزەکان ئەبێ ئەوان بێن بۆ ئێرە ئەی چۆن ئاساییە ئەگەر کۆمپانیایەکی کەرتی تایبەت گەندەڵی کردبوو ئەندامێکی ئازیزی شکۆداری پەرلەمانی کوردستان بچێ بۆ لای کۆمپانیا ئەگەر لە ڕێگەی لیژنەیەکەوە نەبێ بەڕێزان داواتان لە یەکەم سەیری ئەرشیفی لیژنەکانی پەرلەمانی کوردستان بکەن لە خولەکانی ڕابردوو هەموو لیژنەیەکی پەرلەمانی کە مەبەستی بوو بێ سەردانی پرۆژە بکا پرۆژەی حکومی بوو بێ بە تەواوەتی یان پرۆژەی تێکەڵ بوو بێ یان وەبەرهێنان بوو بێ جەدوەلەیەکی داناوە کە لەم مانگەیە سەردانی ئەم پرۆژانناکەین لە ڕێگەی ئەم لیژنە لاوەکیانەوە
وراست الخو حكومت آجدار کراوتو کموقعی عمل آجدار کاتو لواک لجنکیش کوداری پارلمانی کردستانه چه سردانی او موقع آکا و برای وبری گشتی او کرتا ابو لقل لجنکی پارلمانی کردستان به اویک پارلمان تاری کردستان معاملی لقل کرد لپسرا و حکومی کیا که آبی چاو در بیل سرکتی تایبت نک بشی قصه لقل کمپانی آبکی دل نیات آن کم کئما بتنهام بس من رخس نی ام بعد تبوا پیم خوش نیه ام رقمان لبردمی رایگش تیابله بلام ایم لدستی سرکاتی لسی من صالی ک تواو آبی پارلمانی کردستان ویستمان احصایک حاضر کی دلم دیشه ک ام احصای خم بردمی رایگش تی بلام بوم من درکود ایشی لجنه میشه کانی پارلمانی کردستان لبانیش کدی وزیر کانو ولبانیش کدی برای او برگشتی کانو لوشی واز بدوادات چونی که پیوندی بناو پارلمان هیا احصایی که جیگید الخوشیه بلام برزن امیل بردستی منایا و دوات رای خم بردستی برزیشتان جمعری پروژه کانی و برهنان و کتی تایبتو پروژه حکومی کانی که لزمانی کابینه نویه مع حضوری هیا زیادتر لهزار پروژه امشی که دواتر این یرم با برستان کوی او لیجنه لاوکیانه که همو لیجنه کانی پرلمانی کردستان جگه لیجنه یاسایی که ملزم نیه و لیجنه کاروباری پرلمان که ملزم نیه سردانی میدانی که ایشکانی لیره به همو لیجنه کانی پرلمانی کردستان 26 جار لیجنه لاوکیان دروس کردوه با سردانی پروژه یعنی اگر 26 دابش که لسر هزار اکاتا 0.0 26 اگر دابشی که لسر جمعری لجنه کانی پرلمانی کردستان رقمی کیوایا که امل رومان نایا داینی لناو تقیمه کمان با لجنه لاوکی کانی پرلمانی کردستان که امیه بچنو با ارشیفی امیه برزه تکاتان لیه تکاده کم پخش را گرن تکاده کم باشه باهبه برزان واتا لکوی هزار لیجن هزار پروژه ام حکومت یاریمی کردستانا ایم متابعی 2.6 من کردوا وکو لیجنه لکاتکا بتنها یک لیجنه خلی سیمی پارلمانی کردستان کسیرم کردوا بتاقی تنها یک لیجنه صدو سیانزه موقعی پروژه بتاقی تنها بستر کردوتو بله برزان لبر و دل نیات آن کم کج دیاری دعوا اکم بدلی خوتن قصتان کرد در فد دبام نش بدلی آخر خوامه این را رجع با قصکانم تو آکم با فیری آب این دیال الکتری بگرین من یشت قصکانم تو آن نبوا برزان ایمال پارلمانی کردستان حذکین ریجی بدوادات شون کانی لیج نکانی پارلمان لعثمان بی و همو پیدا استکانیشی بود عبینه کن و اشمعنه مشکل کانیان حل بده ایم باسی پروژه کن برزان لیتان تک نچه ایم باسی سردانی کردنی پروژه کن نک سردانی کردنی میدانی رقمی پروژه و سردانی پروژه باسه کن لبرو امه دل نیابن که سرکایتی پرلمان هیچ زانیاری کی دقیق و پش راست کراوی لسر هیچ یک لو دنگویانه نیا دعواتان لیکم تركيز باب كينسر دانشنكاني برلماني كردستان بلد.